سلاو ام کاتتان باش زور سپاستان اکم کتوانیم لگلتان بم من نام ساوینا تمنم 27 سالو ساوین دباغ گنجی کی کردی لدائیگ بوی سویدو هر لیرش گورا بوا او لگل پینج هاوری دیکی کانالگ بناوی Everything About Kurdistan و تا هموشت یک در باره کردستان بزمانی سویدی لیوتوب و اینستاگرام بره و دبن فکریم کانالیان لدوائی هاتنو دست پیکی شری داعش بو هات تمنم 20 سال بو سال 2014 که تروریست گروپی داعش حیرشان کرد لسر شاری کوبانی ام کشه بو که منی براستی خستناو اکتیویسمی کردی و براستی هستم کرد که کاری که زور گرنگا دنگو باسی شری گریلاو پشمرگا لدجی داعش بلا کموا للايك نكبس كوردا بلام خلقاني تريشتا لا اروپاو لا سويدا ساوين لا خيزانك دا غوربوا كا گرينجي و بايخي كي زور با پرسي كوردايتي و پارستني كولتوري كوردي دراوا هل من داليا و هستي با نابرابري كردوا و زور جار روباروي هلاواردن بوتوا هر بويا لکانالا كيان دا گرينجي با پرسي كوردو ناساندني كسايتي دياركاني كورد ددن لكوملغاي سويد Okej, idag har vi en väldigt speciell gäst med oss här på kanalen. Mycket, mycket välkommen, Dorpec Kobani, till kanalen. Tack snälla. Tack och ästa, ledoanian legal sezda kasaheti kurdi danishtu i Suid anjam dawa. Bonumune komedikar i Suid i kurd, Öznujan. Intervjuer kak Öznujan zor dili mini khosh kird. Leber awe qsakani zor baqwat bu. هستی کردایتیم پی خوش بو با او قسانی که از کردی. هروها نوسرو چالاکوان دورپیچ کوبانیج یکی که دیکه لامیوانو بشدربوانی پروگرامه که هم بو. لانترویوی که دورپیچ کوبانی هستی که زور نخوشم هبو. لبر اوی که دورپیچ باسی شتی نخوشی کرد که لراجعاوه بینی و. لناوراستی انترویوی کش میوانه کم دستی پیکر با گریان. اوش براستی هستی که زور نخوشی دروس کرلام. میوانه کیتر که کاریگری زوری لسر ساوین داناو کچه که کردی هاو رگز خواز بو که باسی لازمون و آزارکانی خوی کرد. نینا خان باسی اوی کرد تیکل کردنی کردائیتی و جانی HBTQ چونا. خلکانی کرد که HBTQ براستی زور گناحن. و پیویستا همو کردک تی بگن که هر وک پارتی و دین و سروکایتی لای کرد فرقی نیا رگزیش هر وها ناب فرقی هبه. همو مرووک ابه آزاد بن. لکوتایی دا گویتان لدنگی ساوین دا باغ بو. یک لبر و برانی کانالی Everything About Kurdistan که هولی برز کردنوی پرسی کردو ناساندنی کسایتی ناسرا و کردکانی کاملگای سوید دادن. من نشتمان ایران دوست لبشی کردی رادوی سوید ام راپورتم آماده و پیشکش کردن سلاو ام کاتتان باش زور سپاستان اکم کتوانیم لگلتان بم لم چانل دا من نام ساوینا تمنم 27 سالو لسوید لدائک بومو گوربوم دائکو باوکم لباشوری کردستان هاتون لشاری سلیمانیه و بو دائکو باوکم بابتی کردائیتی زور گرنگ بوا لمنالی و دایکو باوکم فیری منیان کردوه چند گرنگ زمان و کلتوری کردی لای خومان پارز بکرید. لگو ربون ما کاتی که لخویندنگای سویدی بوم جیان وک کردی که سویدی قرس بوا. بمنالی لبیرم دید چون مندالانی عرب گالتیان با کردائیتی منیان کردوه و تویان کردستان نیو هموی درویا. با تایبتی بیرم ماوا چون دایکی که کوریکی سوری لمنی پرسیار کرد. لکوه و هاتوم. منیش وک کوریکی 6 سال فیربونی کردائیتی دایکو باوکم لبیر ما بو. وتم کردستان. جنکش لیم توره بو وتی کردستان چیا؟ لکوه یا کردستان. او روشم قط لبیر ناچید. هر وها لبیر ما و چون خلکان لمنالی و حتا گوربونم لمنیان پرسیار کردوه وک گالتا کردن اگر اتوانم ولاتی کردستان لسر نخشی جیهان دا آمیش بکم. ام شتانا هر واین لمن کرد زورتر شانازی بکم با کردائیتی و.
تمنم 20 سال بو سالی 2014 که تروریست گروپی داعش هێرشیان کرد لسر شاری کوبانی. ئەم کێشەیە بوو کە منی بەڕاستی خستە ناو ئاکتیڤیسمی کوردیوە. بەڕاستی هەستم کرد کە کارێکی زۆر گرنگە دەنگ و باسی شەری گریلا و پێشمەرگە لە دژی داعش بڵاوکەمەوە لە لای کوردی سویدی و ئەوروپا. لەبەر ئەوە گروپێکی فەیسبووکم دروست کرد ناوی Everything About Kurdistan. لە ئەم گروپا دەنگ و باسی کورد و کوردستانم بڵاو کردەوە لەگەڵ هاوڕێیەکم کاکسەردار کە زۆر یارمەتی منی دا لەم کاتەدا. مەبەستی ئەم پەیجەمان ئەوە بوو دەنگی کورد برزکەینەوە لە لای نەک بەس کووردا بەڵام خەڵکانی تریشدا لە ئەوروپا و لە سویدا. ویستمان ئەم هەموو کوشتن و مردنەکە کورد بینیوێتی بڵاو بکەینەوە بۆ خەڵکان بووی بتوانین بگەینە گۆڕانێکی لە کێشەی کوردەوە. وەک پیجێکی سەربەخۆ پیجەکەمان هیچ سەربە پارتیەک دینێک یان سەرۆکێک نەبوو. ویستمان ببینە دەنگێک بۆ هەموو کورد و فەرقمان نەکرد ئەگەر کوردی باکوور بێت باشوور ڕۆژهەڵات یان ڕۆژاوە بێت. لە ماوەی 4 مانگدا پیجەکەمان گەیشتە 10,000 لایکس و بوو بە گەورەترین دەنگ و باس پیجی سوید دەربارەی کێشەی کوردستاندا. دوای نزیکەی 2 ساڵ پیجەکەمان گەیشتە 21,000 لایکس کاتێک ئەبینین فەیسبووک پیجەکەمانی لابرد. هەتا ئەمڕۆ نازانین بۆ فەیسبووک پیجەکەیان لابرد. ماوەیەک ڕۆیشتوو من و کاکسەردار بڕیارماندا پیجێکی تازە دروست کەین بۆ Everything About Kurdistan. بەڵام ئەم جارە ئۆرگنیزەخونەکەمان گەورە کردەوە و میکرۆفۆنێکمان کڕی و لە یوتیوب و لە ئینستاگرام پیجێکمان دروست کرد بە عینن ناو Everything About Kurdistan. هەتا ئەمڕۆ لە یوتیوب دۆکومنتار باسی کورد و کوردستان پێشکەش ئەکەین. ئەمڕۆ پیجەکەمان یەکێک لە گەورەترین پیجی ئەوروپایە دەربارەی کێشەی کورد و کوردستان. لە یوتیوب گەیشتینە 13,000 فۆلۆوەرس و لە ئینستاگرام نزیکەی 9,000 فۆلۆوەرس و چانەلەکەمان پڕە لە دۆکومنتار و ئینتەرڤیوی خەڵکی کوردی. هەتا ئیستا فریای 13 ئینتەرڤیو بووین و خەڵکانی ناسراو وەکو ئەزن و ژن یواکی مەدین و گورگینمان هەبووە لەسەر چانەلەکەدا. هەمویان باسی ژیانی خۆیان و کێشەی کوردستان لە پەرسپێکتیڤی خۆیاندا کردووە و زۆر پێم خۆش بووە کە هاتوون بۆ چانەلەکەمان. ئەمڕۆ 6 کەسین لە گروپەکەمان کە کار دەکەین بۆ کێشەی کورد و کوردستان. لەگەڵ مندا کاکسەردار هەر ماوە و هەروەها لەگەڵ جوان دەلال ئاوات و باوان گروپێکی زۆر باشمان هێناوە. لەگەڵ ئەم گروپە بەڕاستی داهاتوویەک ئەبینم کە بتوانین شتێکی چاک بکەین بۆ خەڵکی کورد و وڵاتی کوردستان.